یەکێتی نیشتیمانی کوردستان و بزوتنەوەی گۆران ئەو دوولایانی کە چەقی ململانیەکانیان لە سنووری پارێزگای سلێمانی چڕ کردووەتەوە. لە سەرەتای دروستبوونی گۆڕانیشەوە زۆرینەی کات پەیوەندیەکانی ئەو دوولایانە هەوراز و نوشێوی زۆری بەخۆوە بینیوە. ماوەی ساڵێکیش زیاترە پەیوەندیەکانی گۆڕان و یەکێتی جۆرێک لە چەقبەستوویی پێوە دیارە. گوتەبێژی ئەنجومەنی ناوەندی یەکێتی دەڵێت هەردوو لا گلەییمان لە یەکتر هەیە، بەڵام دەبێت ئەو گلەییانە لە کۆبنەوەیەکی نێوان هەردوو لا باز بکرێت. ئێستا قۆناغێکی نوێیە و ئەو قۆناغە نوێەوە دەخوازێت کە پەیوەندی هێزولانە سیاسیەکان بە تایبەتی یەکێتی وا گۆڕان ئاسایی ببێتەوە، چونکە ئەم دوولانە لەلایەکەوە کۆمەڵێک خاڵی هاوبەشیان هەیە لە هەمان کاتشە بەرپرسیارەتێکی گەورە لە سەرشانی ئەم دوولانە، ئەویش هەردوو لە بەشدارن لە حکومڕانی و لە حکوومەتی هەرێمی کوردستاندا و لە هەمان کاتشە لە سنووری دەڤەری سەوز ئەم دوولانە شەریکی ڕاستەقینەن لە بەڕێوەبردنی ئیدارە خوجەییەکان. بووە ئاسەی بوونەی پەیوەندی لە نێوان ئەم دوولانە دەتوانن هەماهەنگێکی زیاتر بکەن بۆ ئەوەی بتوانن لە پێناو بەرژەوەندی گشتی خزمەتێکی زیاتر بکەن. بزوتنەوەی گۆڕان لە ماوەی ڕابردوو بۆ ئاساییکردنەوەی پەیوەندیەکانی لەگەڵ یەکێتی مەرجی هەبووە، بەڵام پاش هەڵبژاردنی ڕێخەر و خانەی ڕاپەڕاندنی نوێی گۆڕان ڕەنگە بارودۆخەکە جیاواز بێت لە ڕابردوو. سکرتێری جڤاتی گشتی گۆڕان دەڵێت پێویستە پەیوەندی لایەنە سیاسیەکان ئاسایی بکرێتەوە بە ئامانجی بەرەوپێشبردنی پرۆسەی سیاسی. کۆبوونەوەی دوای هەڵبژاردنەوەی خانەی ڕاپەڕاندنە بە شێوەیەک لە شێوەکانی چێک لە تەوەرەکانی ناو کۆبوونەوەکە باسکردن بۆ لە چاکردنی پەیوەندیەکانی نێوان زوتنەوەی گۆڕان لەگەڵ کۆی ئەحزابەکانی ترە لە سەر ساحی سیاسی لە کوردستانەوە یەکێک لەوانێکێتی نیشتیمانی کوردستانە. ئێمە خۆشحاڵین بەوەی کەەوە هەر نیەتێکەکە بێت بە ئامانجی ڕێکەوتنی ڕاستەقینە بە ئامانجی چاکردنی دۆخەکە ئێمە بە ئامانجی مەسەرن بەرەوپێشبردنی پرۆسی سیاسی ئێمە پشتیوانی لیەکەین و هەماهەنگی تەواوەکەین. ڕۆژی حەڤەی پێنجی ساڵی 2016 ڕێکەوتنی سیاسی یەکێتی و گۆڕان بە ئامادەبوونی کەسی یەکەمی هەردوو لایەنەکە لە دەباشان واژۆکرا. ڕاژنووسی ڕێکەوتنەکەش لە 25 ماندە و 11 بەش پێک هاتووە. جگە لە جێبەجێکردنی یەکدو مادە هیچ جێکێک لە بڕگەکانی ڕێکەوتنەکە جێبەجێ نەکران، کە ئەمەش ناڕەزایەتی گۆڕانی لێکەوتەوە و دواتر ڕێکەوتنەکەی هەڵپەسارد. هاوژین جەمال، کوردستان 24، سلێمانی.